بەڕێزانم کاتان باش. خۆشحاڵین کە جارێک تر پێگەشتینەوە لە بەرنامەی یۆگا ڕێگەیەک بەرەو ئارامی. لەم بەرنامەی ئەم ڕۆمانە ئەمانەوێت باس لەوە بکەین کە پشت ئێشە چییە، هۆکارەکانی زۆرینی هۆکاری ڕۆژانەی ئێمە کابنە هۆی پشت ئێشە چین و چۆن لە یۆگای کێشەی پشت ئێشە چارەسەر کراوە. یۆگیەکان ئەوانەی یۆگاکەن زۆر بەلایەنەوە گرنگەکەن ماسوولکەی پشت بەهێز بێت لە بەرەوەی ڕێکی ماسوولکەی پشت و بەهێزی ماسوولکەی پشت و نەبوونی ئازار لە پشتە ئەبێتە هۆ ئەوەی تۆ بتوانی بە ئاسانی بۆ تێڕامانێکی باش دابنیشیت و بتوانی زاڵبی بەسەر فکری خۆتە کات بێی بە خۆت بۆ ڕاهێنانەکانت و هەروەها حەیاتی ڕۆژانەیشت بە هاوسەنگی و بەبێ ئازار بەڕێ بکەیت. زۆر جار خەڵکێکی زۆر لای ئێمە ئەناڵێن بەدەست پشت ئێشەوە. لە کۆمەڵەی یۆگا و کەسانەی دێنە لای ئێمە بۆ ڕاهێنانکردن سیرەکەیت خەڵکێکی زۆریان ئازاری پشتیان هەیە، کێشەی پشتیان هەیە. سەرەتا ئێمە چارەسەری کێشەی پشتیان بۆ بکەین. زۆر ڕاهێنان هەیە لە یۆگایە کە یارمەتیدەرە بۆ ئەوەی ماسوولکەی پشتت بەهێز بێت، چونکە کاتێک ماسوولکەی پشتی خۆت بەهێز دەکەیت تەأسیراتی ژیانی ڕۆژانە لەسەر بڕبڕەکانی پشت کەمەبێتەوە. ئەگەر ماسوولکەی پشتی تۆ بەهێز بێت، ئەو پاڵەپەستۆیی لە ئەنجامی بۆ نمونە هەڵگرتنی قورسایی یەک فەردە برنجێک بقڵێ غاز شتێک لەو بابەتانەی کە ئێمە لە حیاتی ڕۆژانەمانە بەکاریهێنین، هەڵگرتنی ئەو شتە قورسانە تەأسیریان کەمەبێت لەسەر ستونی بڕبڕەکان، واتە تەأسیریان کەمەبێت لەسەر ئێسک و ئەو کڕکڕاگانەی لە بینی ئێسکەکانە. هەر بۆیە بە تەمارینەکانی هاتە یۆگا ئێمە هەوڵدەین ماسوولکانی پشتمان بەهێز بکەین و بە قووەتی بکەین بۆ ئەوەی کە بڕبڕی پشتمان پارێزراو بێت لە شۆک لە هەر عەزێتێک کە سەریەکەوێت. سەرەتا ئێمە لەوێ دەست پێ یەکەین کە هەندێک وەزعیەت هەیە لە حیاتی ڕۆژانەمانە کە ئەنجامی دەین هەڵەیە. سەرەتا هەڵەکان ڕاست دەکەینەوە، پاشان ئەو ڕاهێنانە پیشانە دەین کە سوودیان هەیە بۆ پشت و ماسوولکەی پشتمان بەهێز دەکەن. ئێمە ئەپارێزن لە توشبوون بە نەخۆشیەکانی فقرات، بە ئینزیلاق و بەو ڕاهێنانەی بەو ئازارانەی تر کە وامان لێ یەکەن لە حیاتی ڕۆژانە ئازار بچێژین و ناهاوسەنگ بین. کاتێک ئێمە پاڵەکەوین یا بەیانیان هەڵەسین لە خەو کە ئەمانەوێت هەستین بەرز بینەوە، بە زۆرینەمان بە شێوازی هەڵە هەڵەستینەوە. بابزانین ئەو شێوازە هەڵەیە چییە کە پێی هەڵەسینەوە. هەستانەوە لەسەر یەکلا، ئەمە یەکێک لە شێوازە هەڵەکانی هەستانەوە لە خەو. شێوازە ڕاستەکەی ئەوەیە: پاڵکەوە، دەستی ڕاستم بێی بۆندواوە، دەستی چە بەهێنینە پێشەوە کەوینە سەر لا. بەم شێوەیە دەستی ڕاستمان کۆکەینەوە، هەڵەسینەوە. ئەمە یەکێک لە شێوازە ڕاستەکان بۆ هەستانەوە. جارێک کە تکرارەکەینەوە، دەستی ڕاست بۆ دواوە ئەکەوینە سەر لای ڕاست، دەستی چە بەخەینە سەر زەوی، وردە وردە بەرز دەبینەوە بۆ ئەوەی کە ماسوولکەی پشتمان پارێزراو بێ و ستونی بڕبڕی پشتمان بێزیان بێت. ئەمە شێوازێکی ڕاستی پاڵکەوتنە. بەدەر لەوە ئێمەیەکی لە کێشەکانمان ئەوەیە کە لە ژیانی ڕۆژانە حەق ناین بە ئەندامەکانی لەش. ئێمە ئەبێ حەق بین بە ئەندامەکانی لەش. یۆگا داوا لێیە کاکە هەر شتێک حەقی خۆی بەرێ، چاو حەقی خۆی بەرێ، گوێ حەقی خۆی بەرێ، دەست حەقی خۆی بەرێ و پشتیش بە هەمان شێوە. یەکێک لەو ڕاهێنانەی کە زۆر بەسیتە ڕۆژانە توانی بیکەی هەستان و دانیشتنە لە ڕێگەی قاچەوە، واتە دەست بەکار نەهێنی بۆ هەستان و بۆ دانیشتن. چوار مشکی دانیشتوی بۆ نمونە، شێو غەڵەتەکەی هەستانەوەیە دەستدانی جا هەڵەسیت. ئەمە شێوازێکی هەڵەیە بۆ دانان. لەبەرەوەی تۆ دەست بەکارهێنی زەختی لەش دەخەیتە سەر دەست. لەم حاڵەتەیە پشت هیچ سوودێک نابینێ و هیچ کێشێکی ناکەوێتە سەر. شێوازە ڕاستەکەی ئەوەیە دانیشە بەبێ دەست هەڵەسینە سەر پێ. ئەمە یارمەتی دەرێکی زۆر باشە بۆ پشت و بۆ قاچەکانیش بە هەمان شێوە، و بەبێ دەست دائنیشین دانیشە.
هیچ پیج نکرد دست به کار بینین تنها لرگی قاچ و مسئول که پشته و حلاسین و دانیشین و اما دو رگی زور گرنگ باوی که اما ورده ورده بتوانی روشانه بمراهنانه لش خومن بقوت بکین. استباسی راهنان کی زور گرنگ کن با پشت، هم راهنان هم با پشت سوده کی زوری هی مسئول که پشت به هزکات، هم با ران کان سوده کی زوری هی مسئول که ران به هزکات، هم صورت خون چالاگ کات دلشا، هر وها با توانه وی چوری ورک سوده کی زوری هی با به هزبونی رخال کان سوده کی زوری هی، بگشتی راهنان کی زور گرنگ که پیوتر راهنانی گاسن و تا حال سانه به سانسکریتی. شازی راهنانه که زور آسانه همون کسی گل مالا و توانه بیکد به به هیچ پلکرنگ به به هیچ خو ازردنک اوانی که شف قراتی هنه به زور اگه در بن زور هواشم راهنانه بکن بلا موانی که چودی ودگیان زور اگه کمی قلاوترن اتوانن به خیرهی راهنانه که انجام بن راهنانی حال سانه راهنانی گاسن دست بیکین لپی دست سرزوی دانین لش مارک هناسه که قول حالا میشین لگل دانوی هناسه که زور به هواشی قاچه کن من برزکین و هر دو قاچ برای کی به بی پله کردن قاچه کن بم گوشه ریگ کن ماوی چند سانه گیوستنی پاشن به همینی لگل هناسه دانو دیسن قاچه کن ابین بخواره لگل هناسه حالا میشین افو زور باشه جاری کتر همان تبونی دوباره کنه و هناسه حالا میشین لگل هناسه دانه و هر دو قاج برخی برزه کنه و ممشه ویا چند ثانیه اگر رای گرین پشن لگل هناسه حالا میشین به هواشی قاج دانه نه سودی راهنانی حالا سانه راهنانی گاسن وکو بس من کرد سودی که زوری با به هزبونی مسئول که پشت هیا با به هزبونی مسئول که بوره که سلم حالته اک قاج برزکی تا و مسئول کانی ران رق ابن و مسئول که بوره اکشه مسئول که پشت به همه شیل زختی سره چه من بشه ام راهنانه بیت راهنانه که گرنگ و یکی کل سیانز راهنانه سری که که حتا یوگا کل راهنانه جسمی کانه یکی کل سیانز راهنانه گرنگ کل ناو میلیون و 800 هزار راهنانه یوگا دانانوی قاج به همینی ابتا هو یوی زیادر تو مسئول که کن کنترل که تو زیادر به دست خواهد و به بلام اوی که چوری ورگی زور اتواند زور به خیرهی قاش برز بکاته و قاش دبنه تا یکی که تلو راهنانانی که زور زو گرنگ بو پشت راهنانی حالا سنه بشی دو اوی که پیشتر کرد من بشی یکی بو بشی دو هن قرستره البت بلام سودی زیادره او کسانی که بر بری ملیان تواونی نبیم راهنانه بکن یا اگر بیکن به زور زور به هواشی و به همنی و به آگایی و بیکن او کسانی که نخوشی صرعیان لگل فیان لگل نابی انجامی بن و کسانی که توشی جلدی دل یا جلدی دماغ خاتو نابی ام تکنیک انجام بن بلام بو آنی که تنها مسئول که پشتیان ضعیفا یا خود مسئول که ورگیان ضعیفا اتوان ام راهنانا سود لی ببینه راهنانی گاسن بشیدو راهنانی حال سانا بشیدو بمشیوی انجام مدره سر تازور به همینی هناسه کلم جیت لپی دستکان لسر زوی پاشان لگل هناس دانوا هر دو قاج برای کی برزه که نوا ورده ورده قاچه کن ابین بودوا سنگی پیه لسر زوی دانین دستکان من لسر زوین زور به همینی لم راهنانه کمیگ امنی نوا
پنج چرکب منی نو کافیه. پاشان زور به هم نی. لگل هناسه هم جینا دینو خواره. زور به هم نی. برای کی قاچکان من دانیم ببی اوی اشنو بنوشتنی نوا. اما شوازی راستی رهنان که. بتوانی لهر روشه که شش جاریان حو جار ام رهنان انجام بی سوده کی زوری بی با بهزبونی محصول کانی ورک و محصول کانی پشت. سودی ام رهنانه. لکاتی برز کردنوی خاش مانا محصول که پشت من اکشه محصول کانی پشت ویران اکشن محصول که پشت بهز ابت محصول که ورک گرش ابت باوش محصول کانی بقود ابت ری خولا جوله ای که زوری تیه که بید خوین ای که زوره چه با سر با سوری خوین بگشتی لهمو لشه چلاگه بید او کسانی که دوچاری کزی گوه بون بمراهنانا توان استفاده بکن و سودیان برکت بگشتی راهنانی حالا سانا راهنانی که تایبت با پشت و با مسئول کانی ورک ایکی لراهنانا کانی تر با به هزبونی پشت راهنانی چندرا سانه چندرا واتا مانک آسانه یعنی تکنیک چند راسانه یعنی راهنانی مانک ام راهنانه سود اکی زوری با پشته با کشندنی بشی پیش اویلش ابت و با به هزبونی محصول کنی پشته بید جره لای راست جره لای چپ انجام دین بلامه به زور به همنی و لسر خوب کرد است راهنانی چند راسانه برای که آستین هنسی که قول حالا مجید نو دینه زور به همنی قاچ راست ابی مدوا لگل هناسه حال مشین هر دو دست من برای که بین بودوا و لش من وکو شکلی هلال مانگی هلال لیکن دست کن با سروا ابی لش تا و نشته تو بودوا و به شوی که لش شو قوسی گور بگره به همینی لگل هناسه دانوا دینو پیشوا زور باشه جاریش که راهنانه که انجام دین ام راهنانه سود یکی زوری با محصول کنی پشته با کشانی بشی پیش شوی لشه بلا همه بی با حوصنگی نک کهیت سلاک برای کی بچی با خواره برای کی بیتوش حالتی اصایی اولای تعابی لکی تر به همان شوا جاری خاچ راز جاری خاچ شب راهنانه که پیگین به امراه نان زور به آرامی انجام بده نه به هیچ پلک کردنی کتابت زور باش دواتر به همینی لسرش نو دانشین سر به مخواره دستکان من با پیشه دست بخار سرزوی سر بخار سرزوی با حوصنگی پشت چند سانه اگلو حالتی ابینو دینو حالتی اصای زور باش Namastasye, namastasye.
برزن یوگا ورزش نیه بلکه رگه‌ای که با اوی که مروف توانه خوی بناسیک و توانه لحقت نزیک بیته و توانه درکی نهن یکانی گردون که و لگل گردون ببیته یک ام رگه ایش در سر واقعات که سر تلش هاوسن کت پاشن درون هاوسن کت دواتر اقل هاوسن کت با اوی بگین هاوسنگی روحی با هاوسن کردنی لش زور گرنگه که فقراتی وستونی که بر برای پشت و پشتی که بهیز منه بید که ام برنامه ام رو تایبت بو با بهیز بونی بر برای پشت حتی برنامه ای که تر بخواتان سپیرم خواتان نگارم.